سڵاوتان لێبێ ئازیزان من ڕێبینم لە پرۆگرامێکی تری ساڕێژدا لەگەڵ ئێوەی خۆشەویستدا بەردەوامە بم پرۆگرامی ئەم جارەی ساڕێژ جیاواز لە هەموو پرۆگرامەکانی تر ئەم جارە باسی ئاژەڵەکەن باشە ئاژەڵەکان هەمیشە بێ زۆر بێبەرین پێویستە و ئەرکە لەسەر مرۆڤایەتی کە گرنگیان پێ بدا و مامەڵەیەکی دروستیان لەگەڵ بکە چکە ئەمانە بە جۆرێک لە جۆرەکان زمانیان نییە ناتوان قسە بکەن ناتوانن باسی نەخۆشەکانی خۆشیان بکەن ئێمە ئەمڕۆ پرۆگرامی ساڕێژمان تایبەت کردووە بە نەخۆشی ئاژەڵە ماڵێکان دوو پزیشکی ڤێرتەنەری پسپۆر لەگەڵمان لەگەڵمانە بن لە بڕگەی یەکەمە باسی ئەو جۆرە ئاژەڵم ئەو ئاژەڵاناکەن کە لە ماڵەوە بەخێوەکرێن نمونەی پشیلەیە سەگە سمۆرەیە مەمونە هەروەها لە بڕگەی دووەمی بەنامەکەماندا باسی ئەو ئاژەڵاناکەن کە لە دەرەوە بەخێوەکرێن نمونەی مەڕە بزنە مانگایە ئەسپە. باسی هەموو جۆرە نەخۆشیەکانەکەین باسی پاراستنیانەکەین باسی ئەوەکەین کە بۆ نمونە ئەم پشیلەیە ئێمە چۆن لە ماڵەوە ڕایگرین پێویستە چۆن خواردنی پێ بدەین چۆن بیشۆین چۆن لقاحی بکەین هەر یەک لەمانە باسەکەین بە هیوام تا کۆتایی ئێوەش لەگەڵمان بمێنەوە. دووبارە سڵاوتان لێبێ ئازیزان، لە بەشی یەکەمی بەرنامەکەماندا باسی ئاژەڵە ماڵێکان ئەکەین، ئەو ئاژەڵانەی کە لە ماڵەوە بەخێوەکرێ، بەشێکی زۆر لە خەڵکی هەیە پشیلە بەخێوەکا، سەگ بەخێوەکا، سمۆرە بەخێوەکا، تەنانەت هەندێک هەیە مەیمونش بەخێوەکا. ئەمڕۆکە باسی نەخۆشیەکانی ئاژەڵەکان ئەکەین، باسی ئەوەکەین چۆن ئاژەڵەکان لە ماڵەوە بەخێو بکەین، چۆن بیانشۆین، چۆن لقاحیان کەین. بە خۆشحاڵێوە پزیشکێکی پسپۆڕی بواری ئاژەڵان، بواری ڤێرتەنەری لێرە لەگەڵمان لەگەڵمانە بێ. ئەوەش دکتۆرە هێرۆیە دکتۆر ئەم کاتت باش سپاس بۆ تۆش سپاس بۆ کاتەکەت دکتۆرە پێم بڵێن ئاساییە ئێمە ئەو ئاژەڵانە لە ماڵەوە بەخێوەکەین یاخود پێویستە تەڵقیح بکرێ و ئاگامان لی بێ و مەبەستم وایە هەر کەسێک کە ئاژەڵی لە ماڵەوە بەخێوەکە ینی پێویستی بەوە نییە ڕێنماییەکی بدرێ پێ بەڵێ لە بیدایەتا کە هەر ئاژەڵێک ئەکڕی شەرت نییە تەنیا پشیلە بێ هەر ئاژەڵێکی ماڵی بێ پێویستە بڕۆی بۆ لای دکتۆرێکی بەیتەڕی فێرت بکات چۆن بەخێوی بکەیت و چی خواردنێکی پێ بدەیت و هەروەها عیلاجاتی چی بۆ بکەی ئەو ماوەی کە لەلاتە لە شۆردنی بێ لە لوقاحاتی بێ بۆ نمونە ئێستا ئێمە لە فەترەی دوو مانگ کە تەواوەکە زۆر کات ئەو کاتە ئەکرێتە بازاڕەوە لە دوای کە دایکی لە شیر ئەیبڕێتەوە لەو کاتەیە زۆر زۆر زەرورە کوتانی یەکەمی بۆ بکرێ ئێمە دەفتەری بۆ ئەکەین و پێی ئەڵێن کوتانی دوای ئەوە ئەگەر باسی کوتانی بکەین دکتۆرە ئەم ئەمانە چ کاتێک پێویستە کوتانی بکرێت بۆ ئەم پشیلەیە کاتێک کە بۆ نەمنەچم پشیلێک لە بازاڕەکەم باشە بە بچووکیە ینی بچووکە تۆزێک چۆن بڕۆم کوتانی بۆ بکەم یاخود دەفتەری بۆ کرێ ئەمە لە تەمەنی چەند مانگەوە کوتان نەکرێ خۆی ئەگەر بیکڕی لە بازار و تەمەنی دوومانگ بێ لە دوومانگیەوە ئێمە کوتانی بۆ ئەەکەین و دەفتەری بۆ ئەەکەین و ئیتر ڕێنمایەکانی پێ ئەدەین چۆن تەواوی ئەکا بەڵام هەندێ جا ئەیکڕن تەمەنی گەورەیە واتا با بڵێن حەوت مانگ نۆ مانگە ئەلێ کوتانی بۆ کراوە بەڵام دەفتەری لەگەڵ نییە ئێمە بۆ تەئکیدی خۆمان و بۆ دڵنیابوونی خۆمان جارێکی تر دەست بە کوتانەکانی ئەکەین بەبێ ئەوەی جوێ بدەین بەوەی کوتانی بۆ کرابێ یاخود نا. زۆر باش ئێستا بۆ نمونە کەسێک پشیلە ماڵ لە ماڵەوە بەخێوە کە ئێستا وەرزی زستانیشە چ کاتێک پشیلەکان بشۆن و یاخود بە چ شێوازێک بیشۆن؟ بەڵێ ئێمە لە وەرزی زستانە هەر لە وەرزی هاوینیشا زۆر زۆر ڕێنمایی بەوە ناکەین پشیلە بشۆردرێ لەبەرەوی باش نییە پشیلە خۆی هەر ئاژەڵێکی پاکە و دایمە خەریکی پاک و خاوێنی یانی لە خۆیەتی زستانە بۆ ئامۆژگاری ئەگەر ئەوە کەن کە نەچێتە دەرەوە و پیس نەبێ نەشۆردرێ بەس لە نەشۆردرێ. کاتی زەورە هەندێ جا با بڵێن زگچوونی تووشە بێ یاخود نەخۆشییەکی تووشە بێ یان ڕائەکا لە ماڵەوە دێتەوە پیسە لە کاتی زەرورا بشۆردرێ. زۆر باشە دکتۆرە پێم وایە حاڵەتێک هەیە کەسێک هاتووە با پشی لێدا بنم حاڵەتێک هەیە دکتۆرە پێم وایە کۆترێکە بدە من دەستخۆش کۆترێکە هێناوە نەخۆشە ئەم کۆترە ئەدینە دکتۆرە بزانین چێتی لە دەستم نەخۆرە دکتۆرە پێم بڵێ دکتۆرەوە یەکەم جا فەحسە فیزیایەکانی بۆکەین ئەوە دیقەت بدەی ڕشانەوەی هەیە با بڵێن ئاو لە دەمی دێ سەیری ژێر باڵێکین بۆی بزانین ئەسپێ و گەنە و کێچ و ئەو شتانەی هەیە تەمەشای لای کۆم یەکەین بۆ بزانین بەڵێ ئەو ئاوی زۆر خواردو هەندێک جا ئاژەڵەکە تای زۆر لێبێ لە تا و گەرمی گیانی خۆی ئاو زۆرە خواتەوە ئەو مشکلەی هەیە بەڵێ پرسیارمان لە خاوەنەکەی کرد مشکلەکەی چییە ئەمە تازە کڕیوێتی بەنسبەتی ئاژەڵ کڕین مشکلەیەک هەیە کە نەخۆشی تێ ئەکەوێ ساغەکان ئەبرێ بۆ بازار و ئەیفرۆشن. یانی پێشتا لەسەری دەرنەکەوتووە کە تۆ ئەی کڕی ئیتر دووسێ ڕۆژ لە لاتە بێ لەسەری دەرەکەوێ زۆر کات شکی ڤایرۆسی لێکێ لە بەرێمە کوتانی بۆ نەکراوە و کڕیوێتیش لە بازار بۆیە باشتر وایە گەر مەجموعەیەکی کڕی بێ کامەی نەخۆشە بیەنێمە لێرە تەشریحی بۆ کەین سەیری ناو ڕیخۆڵەکەی کەین بۆ ئەوەی جەماعەتەکەی عیلاجی پێ بدەین. یانی ئەوە بۆ دانەیەکی وەک عەمەلیات و شتی بۆ بکەن یانی؟ بەڵێ نا تەشریحی پێ وترێ ناو ڕیخۆڵە و جگەر و دڵ و ئەو شوێنانەی سەیرەکەین بۆ ئەوەی بڕیاری لە نەخۆشەکەی زۆر بدەین. باشە ئەو کۆترە وەرگرەوە دواتر ئەوە عیلاجی دکتۆرە عیلاجی بۆ بەڵێ. دەبێ زۆر باشە دکتۆرە پێم بڵێ ئەمە باسی پشیلەمان کرد بۆ سەگش هەمان حاڵەتە ئەوانەی کە سەگش بەخێوەکەن پێویستە کوتانی هەبێ یان بەڵێ بێگومان بەڵێ بەڵێ هەر بە هەمان شێوەی پشیلە بەڵام تۆزێ جیاوازترە لە بەڕەوەی ئەمە سەگەوە پشیلەیە هەمان شێوە دەفتەری بۆ کرێ ڕێنمایەکانی پێدرێ و کوتانی پێویستە. زۆر باشە دکتۆرە کەسانێک کە سەگ و پشیلە لە ماڵەوە بەخێواکەن ئەتوانن خواردنی ماڵەوەیان بدەنێ؟ یاخود خواردنی تایبەت بە خۆیان ئیلا دەبێ بدرێ پێ؟ بەڵێ خۆی خواردنی خۆیان بێت تەبعەن باشترە فیتامین و پرۆتینی زۆر زۆر باشی تیایە بۆ گەشەکردنیان بەڵام ناوە ناو ئەتوانی تۆ سینگە مریشک بێ ناوە ناو بۆیان بکوڵێنی لەگەڵ شۆڤان و جێزەر و ئەم شتانە هیچ زەرەرێکی نییە بەڵام بەبێت بەهارات و بەبێ خوێ ئەو زۆر شتانە. باشە پێم وایە دکتۆرە کەیسێکی ترش هەیە پشیلەیەکی ترە ئەمەش هەر نەخۆشە نەخۆشە باشە سەری ئەم پشیلەیەش بکە بەڕاستی پشیلێکی زۆر جوانشە زین ئەمەیان چێتی پێچ ئەمە بچوو بێ دکتۆرە تەمەنی وە نییە بەڵێ خۆی ئەم تەمەنە زۆر زۆر گونجاوە بۆ کوتان وەکو باسمان کرد ئەمانە دوو مانگ و نیو بۆ سێ چەندێکە دوو مانگ و نیو بۆ سێ ئەمانە بەڵێ جۆ پاکردنەوەش لە پشیلە زۆر زۆر مهمە چونکە ئەگەر جۆی ئیلتیهاب بکە ئەو پشیلە تەوازنی تێکەچێ نەخۆشە ئەو پشیلەیە ئەها ماوەی چوار ڕۆژە زۆر چوار ڕۆژە بەڵێ جامە چەند پشکنینێکی هەیە ئەتوانین خوێنی لێوەرگین ئەتوانین فەحسی ڤایرۆسی بۆ بکەین ئەوها وەکو بلێ ظاهریان هیچ شتێکی پێوە دیار نییە ئەبێ ئێلا ڕاستە فەحسی خوێن و شتی زۆر باش دکتۆرە پێم بڵێ ئەو نەخۆشیانە چین کە لە پشیلە و لە سەگەوە گوازرێنەوە بۆ مرۆڤ؟ بەڵێ خۆی کە ئێمە کوتانی بۆکەین لە نەخۆشیە ڤایرۆسیەکان دووری ئەکەینەوە چونکە ئەو نەخۆشیانە عیلاجی نییە بۆیە پێشوەختە بێ کوتانی بۆ بکرێ بۆی نەیگرێ ئەو نەخۆشیانی کە ئەگوازرێنەوە زیاتر نەخۆشی گەڕیە ئەمانە نەخۆشی پێستە و کوتانیشی نییە تۆ بێ بەس ئاگات لە پاکوخاوێنی حەیوانەکەت بێ فطریاتمان هەیە ئەویش بامان شێوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ کە تووشی شێ بێ یانی پێوەی دیارە پشیلەکە ئەوە نییە بڵێ چەندێکە گرتوێتی و ئاگای لێ نییە بەڵێ بەڵێ زۆر باشە دکتۆرە هەندێک جۆر پشیلە هەیە جۆرێک خواردنی دەرەوە خۆن خواردنی پیسە خۆن ئەمانە ینی حاڵەتەکەیان چۆنە؟ بەڵێ ئەوانەی دەرەوە زۆر کات کە ئەو خوار ناخۆن تەسەمەکەن و زۆر کات ناگەین پێیانە جا خەڵک پشیلابینە لەسەر جادە بێ تاقەتە ئەیهێنێ بۆیە تەسەمومی کردوە بە شتێک زۆر کات ناگەی پێی چونکە تا ڕادەیەک ژەهرەکەی بڵاو بۆتەوە لە ناو گەدە و شتیان. دکتۆرە هەڵە تێگەیشتنێک هەیە لای خەڵک سەبارەت بە پشیلە پێیان ئەو شتە یعنی زۆر زۆر باوە لە ناو خەڵکە ئەڵێن پشیلە جۆرە ڤایرۆسێکی تایە کاریگەری لەسەر مێینە هەیە واکە کە مناڵیان نەبێ ئەو شتە لە ڕووی زانستەوە ڕاستە یاخود ڕاست نیە؟ خۆی نەخۆشیەکمان هەیە ناوی تۆکسۆپلازمایە ڤایرۆسیش نییە توفەیلی پێڵێن ئەو نەخۆشیە بەڵێ ئەگەر پشیلەکە هەڵگری بێ موشکیلە بێ بۆ ئافرەتی دووگیان و زۆر کات یاخود بەچکەکەی تەشەوهی پێڵێن یانەوە تا لە بارچوون ڕوەدا بەڵام ئەمەش عیلاجی هەیە خەڵکان ئەتوانن پشیلەکەیان دوو مانگ جاریان مانگی جارێ بێنن لە کلینیکەکان فەحسی هەیە خوێن لە پشیلەکە ڕاکێشرێ و فەحسەکەی بۆکرێ بۆی بزانین ئەو پشیلەی هەڵگری ئەو نەخۆشیە یاخود نا. زۆر باشە دکتۆر ئەم پشیلەیە مووەکەی وەرزی بڵێن مووەرینیان هەیە ئەم مووە کاریگەری نییە لەسەر مرۆڤ لە ماڵەوە ها زۆر جار لەسەر قەنەفە و لەسەر جلوێ ساسەکەم جلەکەی من زۆر مووی گرتووە کاریگەری خۆ ناوێ بڕۆم چی بکەم خۆم بشۆم بەس مشکلە هەیە بۆ کەسانی کە ڕەبوویان هەیە ئەو تووکە کە ئەچێتە هەناسیانەوە مشکلیان بۆ بەڵام وەکو کەسی ئاسایی نا هیچ کێشەیەکی هیچ نەخۆشیێکی هیچ کێشەیەکی نییە بام پشلێدانم ئەتوانی بڕۆیتەوە لای خاوەنەکەت یاڵا دکتۆرە وەرزی زاوزەیان هەیە ئەم پشیلانە بۆ نمونە ئەم بابەتە خەڵک پشیلەی هەیە ئەیباتە لای پشیلەیەکی تر هەندێ نەخۆشیە گوازرێتەوە ئەمە چۆن چارەسەرەکرێن بەڵێ خۆی زیاتر لە وەرزی پاییز و بەهارە مشکلەی تەزاوزمان زۆرە بێ هەرچی نێر بێ داوای مێەکە و بە هەمان شێوە بۆ مێینە دەرزی هۆرمۆنمان هەیە مۆقەتەن با بڵێن ئەو خاوەن ئاژەڵە پشیلەکەی جای نەگەیشتۆتە تەمەنی گونجاو ئەیەوێت تا شەش مانگ تاخیری بکات تا ساڵ قەپاتەکە دەرزێکەی لێدا شەش مانگ هۆرمۆنەکە لە جسمی دابەزێ و داوای نێرینە ناکا یان ئەوەتا ئەتوانێ نێری بۆ پەیا کا و. دەزاوج بکەن و بەچکە. دکتۆر بابەتێک هەیە سەبارەت بە نەخۆشی هارییە ئەو کەسانەی کە سەگ گازیان لێگرێ باسی ئەوەکەن کە بەشێ لە لیکەکەی ئەچێتەوە ناو لەشی ئەمانە چی بکەن سەرەتا ڕێوشوێنی گونجاو چییە بۆ ئەو بابەتە؟ بەڵێ خۆی ئەو نەخۆشیە گوازراوەیە لە بەین ئاژەڵ و ئاژەڵ لەگەڵ ئاژەر و مرۆڤا. باشە. ئەو سەگەی کوتانی بۆ کرابێ بە پێی جەدوەلی تایبەت بە خۆی ئەو کوتانەی بۆ ئەکرێ واتە ئەو نەخۆشیە ناگرێ بەڵام سەگی ترمان هەیە ئی سەر جادە یاخود کوتانی بۆ ناکرێ ئەم ڤایرۆسە لە جەوا هەیە کاتێک کە باران ئەبارێ نسبەی شێ بەرزەبێتەوە تر ئەم ڤایرۆسانە تەنشیت ئەبن هەر سەگێ ئەو لقاحە نەکرابێ ئەگەری زۆری هەیە بیگرێت لە ڕێگای گاز ئەگوازرێتەوە هەروەکو جەنابت وتت لیکەکەی بۆ نمونە ئەو سەگە تووشی هاری بووە گاز لە ئاژەڵێکی تردا یاخود گاز لە مرۆڤ ئەگرێ پێویستە بە زووترین کات ئەو کەسە خۆی بگەێنێتە مستەشفاکان لەوێ جەدوەلی هەیە ئی هاری سەگ یعنی چوار دەرزی پێنج دەرزی هەیە بە بینی هەیە لە کەسەکەی دەن بۆی ئەو نەخۆشە لە لەشی بڵاو نەبێتەوە نەخۆشیێکی کوشندەیە واتە ئەگەر گوێی پێ نەدەی ئەگەری هەیە لە خیلالی 14 ڕۆژ ئەو کەسە بکوژێ. زۆر باشە پێم وایە حاڵەتێکی ترمان هەیە کۆمەڵێک بڵین بولبولن نازانم چی پێوتێ بولبولە تێرحبە سەری ئەوانش بکەین دەست خۆش ئەمە چێتی کاکۆ دانکە بووە ئەمە زۆر باش ئەمە چییە جۆرەکەی چیە دکتۆرە بڵێ غەندورە غەندورە باشە ئەڵێ تووشی دانکە بووە ئەو حاڵەتە چییە لەسەر ئەوە دروستە بێ؟ بەڵێ ئەم نەخۆشیە دانکە نەخۆشیەکی ڤایرۆسیە لەو شوێنانەیەدا کە پەڕی پێوە نییە ئەگەر لە بدایەتەوە دەستنیشانی نەخۆشەکە بکرێ ئاسانە بە چەند مەرحەلەیەک شەڵا یعنی کێشەی نابێت چاکە بێ بەڵێ زۆر باش بەڵام زۆر دەگمەنە لەم ئاژەڵان بە تەیرانە زیاتر لە مریشک و قەلەدا لەبەرەوەی چۆن بڵێ لە شوێنێکی زۆر پاک بەخێو ناکرێ وەکو ئەمە نیە لە ناو دکتۆرە سەبارەت بە دەستان خۆش بێ سەبارەت بە هین زۆر سپاس سەبارەت بە پاشماوەی پشیلە زۆر باسێکە ئایا پاشماوەکەی کێشە دروستەکە نەخۆشی پێوەیە چۆن ئەو کەسانی پشیلە بەخێوەکەن چۆن خۆیان بپارێزن لە پاشماوەکانی بەڵێ خۆی ئەگەر پشیلەیە ساغ بێ و نەخۆشی نەبێ تا ڕادەیەک کێشەی نیە بەڵام تۆ نازانی ئەو پشیلەت هەڵگری چ نەخۆشیەکە وەکو ئیسە باسمان کرد دەردە پشیلە لە ڕێگای پیساییش ئەگوازرێتەوە بۆیە باشتر وایە هەموو خاوەن ئاژەڵەکان کاتێ پیسایی پشیلەکەیان پاک کەنەوە دەستکێشێکی لایلۆن یان هەر دەستکێشێکی تر لە دەست کەن بۆی بەرکەوتنیان نەبێ برینێ لە دەست بێ شتێ بێ ئەو پیسایە بەر ئەو برینە بکەوێ مشکلە دروستەکە و نەخۆشیە گوازرێتەوە. زۆر باشە دکتۆرە دەست خۆش بێ سپاس بۆ ڕێنمایەکان سپاس بۆ ئامۆژگارەکان بەڵێ ئازیزان لە بڕگەی دووەمی بەرنمەکەماندا لەگەڵتانەبین کە باسی ئاژەڵە گەورەکانەکەین وەک مەڕە بزنە مانگایە ئەسپە. بەڵێ ئازیزان لە بڕگەی دووەمی بەرنامەکەماندا باسی کۆمەڵێک ئاژەڵ ئەکەین ئەو ئاژەڵانەی کە لە دەرەوە بەخێوەکرێن نمونەی مەڕ و بزن و مانگا و ئەسپە. بە خۆشحاڵیەوە لەم بڕگەیە لەگەڵ دکتۆرێکی پسپۆڕ لە بواری veterinary یە کە بەڕێز دکتۆر عباسە ئەمڕۆ لەگەڵمان بەردەوامە بێ وەڵامی سەرجەم ئەو پرسیارانەمانەداتەوە سڵاو دکتۆر ئەم کاتت باش. دکتۆر پێم بڵێ ئێوە تعاملتان لەگەڵ حەیوانەکان چۆنە لەگەڵ ئاژەڵەکان نە توانای قسەکردنیان هەیە نە شتێک؟ وەڵا تەعامولکردن لەگەڵ ئاژەڵان زۆر زۆر تەعامولێکی خۆشە بەڕاستی ڕاستە ئێمە لە هەندێک بوارەوە زمانیان نییە و توانای ئەویان نییە ئێمە تێبگەێنن بەڵام لە زۆر شتی ترایە ئێمە ئەگەینە ئەو ڕادەی کە لە زمانی ئەو ئاژەڵانە تێبگەین بەبێ ئەوەی قسە بکەن تەبعەن ئاژەڵان بێبەرین واتە بێخەتان بێ حەقد و بێ کینەن یەعنی تەعامول کردن لەگەڵیان تا ڕادەیەک زۆر خۆشە و ئاژەڵان زۆر زیرەکن هەندێک کات ئێمە وەکو پزیشک لێیان تێ ئەگەین کە ئەو ئەزانێ ئێمە مەبەستمان چارەسەرکردنێتی و مەبەستمان عیلاج پێدانێتی بۆیە زۆربەی کات بۆ ئێمە تەعامولێکی خۆشە چێژبەخشە. باشە دکتۆر ئێستا پێم بڵێن ئەگەر باسی ئاژەڵە گەورەکان بکەین بڵێن مانگایە مەڕە بۆنە بزنە ئەمانە کۆمەڵێ نەخۆشی هەیە خەڵک باسێکە ئەو نەخۆشیانە چین کە لە ڕێگای ئەو حەیوانانەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ؟ خۆشبەختانە نەخۆشیەکان زۆر نین بەڵام هەن. یەکێ لە گرنگترین ئەو نەخۆشیانەی کە ئێمە لە مەڕ و مانگاوە بۆمان ئەگوازرێتەوە نەخۆشی تای ماڵتەیە. تای ماڵتە بەڵێ. بەڵێ نەخۆشی تیفۆیە و نەخۆشی دەردە پشیلەیە هەندێک کات و هەروەها لەم ئاخیرانەشا نەخۆشیەکی تر کە زۆر بڵاوە بوو لە social media و لە تەلەفیزۆنەکانەوە زۆر باسێکرا ئەویش تای خوێنبەربوون بوو تەبعەن ئەمە بەشێکە لەو نەخۆشیانی کە لە ئاژەڵەوە ئەگوازرێنەوە بۆ ئینسان بەڵام ئەم نەخۆشیانە بەڕاستی لە وڵاتی ئێمەیا هەن. و خەڵکان لە ڕێگای بەرکەوتن لەگەڵ ئاژەڵەکانا تووشی ئەم نەخۆشیانە ئەبن. زۆر بۆیە باشە. ئێمە ئەمانە بە باس دەکەین ئەگەر یانی. باسی تای خوێنبەربوون بکەین ئەو بەڵێ. حاڵەتە چۆنە و لە حەیوانێک لە ئاژەڵێک سەرەتا چۆن دەرەکەوێت دواتر چۆن ئەگوازرێتەوە بۆ بەڵێ. مرۆڤش؟ تای خوێنبەربوون تەبعەن نیشانەکانی لە ئاژەڵانە نییە واتە لە مەڕایە هیچ نیشانەیەکیمان نییە بۆیە تا ڕادەیەک زەحمەتە دەستنیشانکردنی ئێمە وەکو پزیشکی ڤێتەرنەری بتوانین دەستنیشانی نەخۆشی تای خوێنبەربوون بکەین لە ئاژەڵایە ئەمە شتێکی ئەستەمە بەڵام نەخۆشیەکانی تر ئەتوانین بیکەین و بەتایبەتی نەخۆشی تای خوێنبەربوون ئێمە ئەتوانین ڕێگای تر هەیە وا بکەین کە ئەو نەخۆشیە ڕێگر بێ لەوەی بگوازرێتەوە بۆ ئینسان. زۆر باشە دکتۆر پێم بڵێ چۆن خۆمان بپارێزین لەو نەخۆشیە بۆی بۆ ئێمە نەگوازرێتەوە؟ بەڵێ خۆ پاراستن لەو نەخۆشیە بەتایبەت دێت لە یعنی ئەرکە لەسەر پزیشکانی ڤێتەرنەری و لەسەر دەوڵەت وەکو دایرەی ڤێتەرنەری باشە ئەویش ئەوەیە کە سەیتەرە بکەن واتە کۆنترۆڵی گەنە بکەن لە ئاژەڵانە گەنە. چونکە هۆکاری گواستنەوەی تای خوێنبەربوون لە نێوان ئاژەڵانە لە گەنەوەیە. گەنە ئەو وەک شتێکی بچووک مشەخۆرە. مشەخۆرێکە. بەڵێ بەڵێ مشەخۆرە parasite ی پێوترێ ئەم مشەخۆرە لە ئاژەڵان ئەدا لە مانگا و لە مەڕ ئەدا و لە هەموو ئاژەڵانی ترەدا تەنانەت باڵندە و تەنانەت ئەسپ و ماین و ئەوانەی تریش و پشیلە و سەگیش ئەگرێتەوە بەڵام ئەو نەخۆشیە زیاد لە مەڕە ئێمە یعنی با بڵین ئەو گەنەی کە ئەچێتە سەر لاشەی مەڕ گەنێکی تایبەتە زیاتر ئەو هەڵگری نەخۆشیەکەیە بۆیە وەکو خۆپاراستن ئەبێ زوو زوو ئاژەڵەکانمان بە دەرمانی دژە مشەخۆرەکان بشۆردرێتەوە، نازانم گەر بینیبێتتان مەڕەکە ئەکەنە ناو حەوزێکی ئاوی وەکو ماستاو وایە وەکو سپیە تەبعەن ئەوە دەرمانی دژە مشەخۆری تیایە، مەڕەکان لە پایزان و لە بەهارانا ئەبێ بشۆردرێتەوە بۆ ئەوەی پاکەوە بن لە گەنە و خاوەن ئاژەڵانیش خۆیان بەڕاستی پێویستە ئەگەر بینیان مەڕەکەیان گەنەی پێوەیە عیلاجی گەنەکە بکەن چونکە هەم زیان بەخشە بۆ ئاژەڵەکە و هەم ئەبێتە هۆی گواستنەوەی نەخۆشیەکە بۆ خۆیان و هەروەها ئێمە وەکو هاوڵاتی چۆن بتوانین خۆمانی لێ پارێزین پێویستە لەسەر ئێمە گۆشتێک بکڕین کە خەتم کرابێ چونکە ئەو گۆشتانەی کە خەتم کراوە لەم با بڵین لە کوشتارگە پێشەوەی سەر ببڕدرێ فەحس کراوەم ئاژەڵە ئەگەر گەنەی پێوە نەبوو و نەخۆشیەکانی پێوە نەبوو ئەوکات سەرەبڕدرێ و ئەگوازرێتەوە بۆ دوکانی گۆشت فرۆشەکان ئێمە ئەتوانین لەوێ بیکڕین زۆربەی کات بۆمان ئەگوازێتەوە لەوەی کە ئێمە گۆشتێکە کڕین لەسەر جادە سەر بڕدراوە لە کوشتارگە سەر نەبڕدراوە ئەوانە خەتەریات لەسەر ژیانی ئێمە دروست دەکا. زۆر باشە دکتۆر هەندێ نەخۆشی هەیە لە کاتی سەربڕینە بۆ نە خوێنی ئاژەڵەکە بەر ئێمە کەوێ ئەو جۆرە نەخۆشیانە چین بۆ مریشکێک سەرەبڕی بۆ نە مەڕێک سەرەبڕی خوێنەکەی ئەگوازرێتەوە بۆ لەسەر دەستمانە بێ بۆ نمونە؟ بەڵێ زۆربەی کات لە باڵندەکانە ئەمە باوترە ئێمە ڕاستەوخۆ ئەگەر خوێنەکە بەر پێستمان بکەوێ ناگوازرێتەوە بەڵام جار وا هەیە لە کاتی سەربڕینە قەترەیەک لەو خوێنە ئەچێتە ناو چاومان ئەچێتە لوتمان بۆی هەیە بچێتە دەممان هەستی پێ نەکەین بۆی هەیە برین بەسەر دەستمانەوە بێ بچێتە سەر برینەکە و ئێمە هەستی پێ نەکەین و تووشی نەخۆشیەکان بین لەوەوە باشتر وایە لە کاتی سەربڕینایە ئەو کەسانێک کە دوکانی با بڵین مریشک فرۆشیان هەیە دەستکێش لە دەستکەن کەمامە لە دەم بکەن هەروەها خۆیان بپارێزن لەو ڕێگایانەی کە بەرکەوتنی ڕاستەوخۆیان نەبێت لەگە خوێنەکە. زۆر باشە دکتۆر ئێستا ماوەیەکە بینین وەلو لە کۆن شەهرە بوو بەڵام ماوەیەکە زۆر زۆر بەربڵاوە ئەوش بابەتی بەخێوکردنی ئەسپە ئێوە وەکو پزیشکی ڤێرتەنەری ئەتانەوێت چۆن مامەڵە لەگەڵ ئەسپەکان بکرێ ئەسپش هەروەک ئاژەڵێکی ترە یاخود جیاوازی هەیە؟ بێگومان تەبعەن ئەگەر پرسیارەکەت بۆ منە تەوجیهی منە من یەکێکم لەو کەسانەی کە ئەسپم زۆر زۆر خۆشەوێ هەر بە فیترەت نەک وەکو پزیشکێکی ڤێترنەری جگە لەوەش وەکو پزیشکێکی ڤێترنەری و پسپۆڕی و تایبەتیەکمان هەیە لەسەر ئەسپ و زیاتر حەزمان لێ لەسەر ئەسپ ئیش بکەین ئەسپ ئاژەڵێکی زۆر زۆر زیرەکە ئاژەڵێکە یعنی نازانم چۆن پێت بڵێم بەڵام برادێکمان هەبوو ئەیوت خوای گەورە لە کاتی دروستکردنی ئەسپایە زۆر با بڵێین تایبەتتر دروستی کردووە و ئەو مواسەفاتانەی کە لە ئەسپا هەیە لە هیچ ئاژەڵێکی ترانیە وا لە خاوەنەکەی ئەکا ئەگەر تەنانەت بۆ یەک جاریش لە ژیانیا ئەسپی بەخێو کرد دەستبەرداری نەبێ هەتا کۆتایی تەمەنی یعنی شتێکی زۆر تایبەتە هەرچەنێ باسیکەین هێشتا هەر کەمە حەقیمان پێ نەداوە وەک پزیشکانی ڤێتەرنەری ئەو پزیشکانی کە لە بواری ئەسپا ئیشەکەن زۆر نین بەهۆی ئەوەی هەندێک قورسە تەعامول کردن لەگەڵی، ئاژەڵێکی گەورەیە و هێزی مەکینەی سەیارە لە بە ئەسپ پێوانە ئەکرێت چونکە هێزێکی زۆر باڵای هەیە ئینسان ئەگەر بە شێوەیەکی عاقڵانە تەعامولی لەگەڵ نەکا لەوانەیە ببێتە هۆی ئازاردانی ئەو کەسەی کە تەعامولی لەگەڵ ئەکا. تەبان بەر لە بەرنامەکە برینێکی خۆی پێ پیشاندا دکتۆر برینێک لەسەر قاچی بووە ئەوەندە بوو ینی مەبەستم برینەکەی زۆر زۆر گەورە بەر لە دوو ساڵ ئەو پزیشکی ڤێتەرنەری تووشی ئەو حاڵەتانەش بەڵێ ئەوە لە کاتی سۆنەرکردنە تەبعەن وەکو ئاشکرایە سۆنەرکردن لە ئەسپایە هەتا تەمەنی سێ مانگی لە کۆمەوە ئەنجامەدرێت واتە probe ی سۆنەرەکە دەسکی سۆنەرەکە ئێمە بە دەستمانەوە ئەیکەینە کۆمی ئاژەڵەکەوە و فەحسی پێکەین ئیتر بۆ مناڵدان بۆ دیاریکردنی ئەوەی کە ئایا ئاوس بووە یاخود ئاوس نەبووە یان ئەو کێشانەی کە لەسەر هێلکەدان و ناوزگی ئاژەڵەکەیا هەیە لە کاتی ئەوەیە تووشی ئەو حاڵەتە بووم حەبلەکەی پچڕان و لێمیدا و غورفەکە حەسر بوو نەمتوانی خۆم ڕزگارکەم بەڕاستی. زۆر باشە دکتۆر پێم بڵێ دکتۆر ئەو نەخۆشیانەی کە هیچ نەخۆشیەک هەیە لە ڕێگەی ئەسپەوە بگوازرێتەوە بۆ مرۆڤ؟ بەڵێ ئێمە نەخۆشیەکمان هەیە نەخۆشیەکی زۆر زۆر خەتەرناکە پێی ئەوترێ glanders بە ئینگلیزی بە کوردیش پێی ئەوترێ سەقاو نەخۆشی سەقاو ئەم نەخۆشیە نەخۆشیەکی بەکتیریە بەڵام چارەسەری نییە لە ئەسپا واتە ئێمە هەر کاتێک ئەسپێکمان بینی تووشی ئەم نەخۆشیە بوو پێویستە یەکسەر دەسەڵات ئاگدار بکەینەوە چونکە ئەمە خەتەریات لەسەر ژیانی ئینسان دروستەکە و خەتەریات لەسەر ئەسپەکانی تریش دروستەکە. ئەو کەیسە هیچ حاڵەتێ بووە لەم دەوروبەرە؟ ئەتوانین بڵین بووە بەڵام کەم تەرخەمیەک هەیە تا ڕادەیەک ئێمە بە خاوەن ئاژەڵەکەمان وتووە کە خۆی ئەسپەکە لە ناو بەرێ و چاڵێکی بۆ بکە سێ مەتر قول بێ بۆی ئاژەڵەکانی تر وەکو سەگ و گورگ و ڕێوی و ئەم بابەتانە نەتوانن دەریکەنەوە و دووبارە نەخۆشیەکە بڵاو بکەنەوە تەبعەن ئەو نەخۆشیە گواستراوەیە بۆ ئاژەڵە گۆشتخۆرەکانی وەکو سەگ وەکو شێر وەکو پشیلە وەکو با بڵێین گورگ و ئیتر ڕێوی و هەموو ئەو بابەتانەی کە گۆشت دەخۆن، هەروەها لە بەرکەوتنی ڕاستەوخۆ بۆ ئینسانیش ئەگوازرێتەوە و چارەسەری نییە بەداخەوە و ڤاکسینیشی نییە. پرسیارێکی باو هەیە لە لای خەڵک دکتۆر نازانم هەڵە تێگەیشتنە یاخود لە ڕووی زانستیشەوە وایە ئەڵێن ئەگەر بێت و ئەسپ قاچی بشکێ ئیتر چاک نابێتەوە شتێکی وا هەیە؟ نا ئێمە ناتوانین بڵێین چاک نابێتەوە ئێمە وەکو پزیشکی ڤێترنەری ئێسکە شکاوە و ئەو ئێسکە پلاتینی بۆ دانرێ با بڵین لە گەچە گیرێ بە ئامی خۆمانە لێ لە گەچی بگرن زۆر ڕێگای تر هەیە بۆ چارەسەرکردنی بەڵام هەندێک کێشە هەیە وا ئەکات تۆ ئەو ئەسپە لە ناوبەری و هەوڵ نەدەی بە چارەسەرکردنی چونکە ئەسپ ڕیاضەیە واتە وەرزشە یعنی بۆ نمونە بازدانە ڕاکردنە ئەم بابەتانەیە سواریە کاتێک کە قاچی ئەشکێ زۆربەی کات لە دوای چاکبوونەوەش ناتوانێ بەشداری وەرزشەکانی بکە فەبۆیە یعنی ئەڵێن لە ناوی بەری باشترە و لە کۆنا لە ناویان بردەوە بەڵام ئێستا ئێمە حاڵەتمان هەیە ئەسپ قاچی شکاوە و چارەسەریش بۆ سوپاس بۆ خوای گەورە خاوەنەکەی وتێتی زۆر عەزیزە لە دڵم ئەمەوێ چاکەوە بێ و هەر لە پێش چاوم بێ و ئالی یانی نەیتوانیوە ڕاکردنی پێ نا بکا. جارێ تر زەحمەتە بێ بۆی کە بتوانێ بەشداری ئەو وەرزشانە بکا کە پێشتر کردوێتی. بە شێوەیەکی گشتی ئەو نەخۆشیانەی کە تووشی ئەسپ ئەبێت چییە و چارەسەرەکانی چییە؟ نەخۆشی زۆر زۆرە تووشی ئەسپ ئەبێ تەبعەن چارەسەرەکانیش بەپێی نەخۆشێکەیە بەڵام ئەوانەی کە زیاد لە وڵاتی ئێمەیە زۆر زۆر تووشی ئێمە بێ و دووبارە ئەبێتەوە با بڵین هەوکردنی بەستەرەکانە ئەویش بەهۆی بەداخەوە من واڵێم بەهۆی کەم زانیاری خاوەن ئەسپەکانە یعنی ئەسپ ئاژەڵێکە تۆ پێویستە ڕۆژانە ڕاهێنانی پێ بکەی بۆ ئەوەی بتانی بۆ نمونە لە سیباقاتایە لە پێشبڕکێیە لەم بابەتانەیە بەشداری پێ بکەیت لای ئێمە بەداخەوە ئەم ئەم سەقافەتە نییە، ئەسپەکەی لە مەزرەعەیەکا بەستاوەتەوە، بە هەفتەی جارێکش ناچێ بەلایا و دەری ناکا و سواری پێ ناکا، تەنها لە غورفەیەکا دایناوە، دوای ئەوە سیباقێکێ بێ یان هەندێک لە هاوڕێکانی دێن بۆ باخەکەی دەرێکا و ئەم دابەزێ ئەو سەرەکەوێ ئەم دابەزێ ئەو سەرەکەوێ ئەو ئەسپە هیلاکەکەن بۆ ماوەی چەند سەعاتێک لە دوای ڕۆژێک دێتەوە سەیرەکە پەلەکانی ئەسپەکەی دەستی بێ یان قاچی بێ هەتا وەکو سەرەوە هەمووی تووشی هەوکردن و ئیلتیهاب و ئازارێکی زۆر بووە و ئەسپەکەی کەوتووە ناتوانێ هەستێ و یانی بە تایبەتی ئەمانە موشکیلەی زۆر گەورەن کە تووشی ئێمە بن هیوادارم خاوەن ئەسپەکان کە یعنی بتوانن بە شێوازێکی تەندروست تەعامول لەگە ئەسپەکانیان بکەن بۆ ئەوەی دوور بن لەو کێشانە. زۆر باشە پێم وایە دکتۆر کەیسێک هەیە ئێستا. حاڵەتێکمان هەیە ئازیزان، حاڵەتێک هەیە پێم وایە وەکو تانجییەکە لێرە لەگەڵ دکتۆر خەریکێ بین، بەر لە چەند ڕۆژێک تووشی بریندارییەک بووە، ئێستا پێکەوە بینەرێ بین لەگەڵ دکتۆر کە پێم وایە چەند ڕۆژە بەر لە ئێستا دوورینەوەشی بۆی کردووە. کاک دکتۆر ئەم حاڵەتە چییە و چێتی؟ تەبعەن ئەمە سەگی تانجییە، سەگی ڕاوە و سەگێکە زۆر زۆر بە نرخە و خەڵکێکی زۆر هیوایەتیان بەخێوکردنی ئەم سەگەیە و بۆ کاتێکی خۆش ئەچن ڕاوی پێ ئەکەن تەبعەن لای خاوەنەکەی زۆر زۆر بە نرخە زۆر زۆر بە بەهایە ئەگەر وەکەوە حیسابی نەکا کە تاکێکە لە خێزانەکەی ئەم تانجیە لە کاتی ڕاوایە تووشی ئەو برینداریە بووە لە قاچیا لێ بەڵێ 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 لەسەر ئەم جومگەیە باشە پێوتری hook joint باشە لەسەر ئەو joint ەیە تووشی برینداریەک بووە کە شوێنەکەی زۆر زۆر حەساسە حەساسە لەبەرئەوەی ئەگەر لێرە توش برینداری بێ یاخود لێرە ئاساییە باش بەڵام کاتێ لە قاچ و دەسەکانیا تووشی برینداریە بێ تانجی حاڵتێکی خەتەرە لەبەرئەوەی مەترسی لەسەر دروستەکە کە جارێکی تر نەتوانێ ڕاو بکات زۆر باش بەڵام خۆشبەختانە تەنها پێستەکەی بریندار بوو دوایەوە ئێمە هەستاین بە دوورینەوەی ئێستا بەتەمای چی بۆ بکەی کاک دکتۆر طبعا ئەمە هەشت ڕۆژە عیلاجی پێدرێ ڕۆژانە هێنرێتە کلینیک عیلاجی پێدەین ئێستا بە دەمی هەندێک لە تەقەڵەکانی کردوێتەوە بە دەمی خۆی بەڵە بەڵە بە دەمی خۆی هەندێک لە تەقەڵەکانی کردوێتەوە کاویش ئەو کێشەیەکە بۆ دکتۆری بەیتەڕی دروست دەبێت زۆر جار ئاژەڵ وەکو ئینسان نییە ناتوانێ ئاگداری خۆی بێ ئاگداری برینەکەی بێ ئێستا ئێمە بە تەواوی تەقەڵەکانی بۆکەینەوە چونکە سوپاس بۆ خوای گەورە برینەکەی یەکی گرتوێتەوە بە تەواوی وەزعی زۆر باشە شەلینی نییە لە ڕێگا کە ئەڕوا یعنی ان شاء اللە ئیشەکەمان زۆر باشە دکتۆر سەرکەوتوو بووە. ئەتوانی ئیشەکەی خۆت بکەی فەرموو. بەڵێ. بەڵێ ئازیزان ئەوەی بینیتان کە سەگە تانجێک بوو دکتۆر تەقەڵەکانی بۆی دەرهێنا و بە جوانی پێچاشی و مشتەکان تەواو بوو دەست خۆش دکتۆر دکتۆر سیر بوو ها خەریکە و تانجێ ویت و بەو شێوەیە دکتۆر کۆمەڵە ڤیدیۆی تۆم کۆمەڵە ڤیدیۆی تۆم بینیوە سەبارەت بە کەڵدانی دەست کرد یعنی ئەم حاڵەتە چۆنە پێشتر ئێمە هەرەمان بینی ئەچون گایەکیان هێنا لەگەڵ مانگایەکە ئێستا ئەو شتە نماوە بەڵێ تەبعەن بە خۆشحاڵیەوە لە ساڵی شەستەکانەوە ئەم کەڵدانی دەستکردە هاتۆتە وڵاتی ئێمە باشە ئەمیش زۆر باشی هەیە بەڵێ کە ئەوەیە تۆ گا بەخێو ناکەی بەخێوکردنی گا لە باخەکەتا یان لە ناو مانگاکان تا ئەرکی زۆر قورسە لە بەرەوەی گا تەعاملی تۆزێک زەحمەتە بە تایبەتی دوای ئەوەی چەند جارێک ئەپەڕێ لە مانگا و ئەو بابەتان باشە ئێستا لە وڵاتانی وەکو ئەمریکا ئەڵمانیا بریتانیا کۆمەڵێک گا هەن کە مواسەفاتیان زۆر زۆر بەرزە نرخیان بە ملیۆنان دۆلارە لەو گایانە تۆ وەرگیراوە حازر لە نێوان لە ناو شلەی نایترۆجینایە بە تەیارە هاتووە بۆ وڵاتی ئێمە ئێستا ئێمە سوپاس بۆ خوای گەورە لە کلینیک هەمانە هی ئەنواعی گایەکانمان هەیە کە بۆ نمونە سیمیتاڵە هۆڵشتاینە جێرسیە با بڵین براون سویسە بێلجیان بلووە یەعنی ئەم کۆمەڵێ گامان هەیە کە ئەمانە گای تایبەتن ئەسڵەن لە وڵاتی ئێمە هەر ناژێن ڕاستە. ئێمە تۆوەکەیمان هێناوە لێرە مانگاکانی پێ کەڵەدەین گۆلکێکی زۆر جوانمانە بێ کە نیوەی مواسەفاتەکەی هی ئەو گایە نیوەی مواسەفاتەکەی هی دایکێتی کە هەڵی گرتووە مانگاکەیە بەرهەمی شیرەکەی پێ زیاد دەکرێ و هەروەها تێچوویەکی زۆر کەمی هەیە و ئاسانکارییەکی زۆرە بۆ خاوەن مانگاکە، چونکە جاران لە دێیەکا ئەگەر گایەک دوو گا هەبوایە، بۆ نموونە ئەم خاوەن ئاژەڵە مانگاکەی برد بۆ لای ئەو کەسە ئەیوت مانگاکەم بۆ کەڵدە، بەڵام ئێستا هەموو ئەوە تەبعەن لە کاتی کەڵدانیشا زۆر کات هەبوو خاوەن ئاژەڵەکان بریندارە بوون، مانگاکە بریندارە بوو، قاچی ئەشکا، گایەکە بریندارە بوو، یەعنی کۆمەڵێک مەشاکلی بۆ دروستە بوو، ئێستا ئەوانە نەماوە، خۆشبەختانە ئێمە ئەڕۆین تەڵقیحێکەین بۆی و ڕێژەی سەرکەوتنی کەڵدانی دەستکرد زۆر زۆر بەرزتریشە لە ڕێژەی. با بڵێین کەڵدانی ئاسایی. دەست خۆش دکتۆر سپاس بۆ ڕێنمایەکانێ دەست خۆش بێ بەڕاستی هەستەکەم ئەرکتان تۆزە قورسە دەستان ساغ بێ هەر بژین بەڵێ ئازیزان تەواوی ئەم بەرنامەی ئەم جارێ ساڕێژمان پێشکەشتان کرد تا بەرنمەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.